سڵاتان لێبێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی نۆیەم و test 9 پرسیار یەکەم. What was inscribed in the first coins to be minted in Britain during the Iron Age؟ واتە لە یەکەم دراودا کە لە سەردەمی ئاسندا لە بەریتانیا دروستکرا بوو چی نووسرا بوو؟ چ شتێک لەسەر یەکەم دراو نووسرا بوو یاخود هەڵکەندرا بوو لە سەردەمی ئاسنە لە بەریتانیا؟ Selkin symbols, the name of the Iron Age kings, drawings of animals, the name of medicine plants. هێماکانی Selkin, the name of the Iron Age kings, واتە ناوی پاشەکانی سەردەمی ئاسن. Drawing of animals, وێنەکێشانی ئاژەڵان. The name of a medicine plant, ناوی ڕۆک ئەو دەرمانانی کە لە ڕۆک دروستکراون. چ شتێک لەسەر ئەو پارە ئاسنینانە شێشرا بوو؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من the name of the Iron Age kings واتە ناوی پاشەکانی سەردەمی ئاسنین. The people of the Iron Age made the first coin to be minted in Britain. Some inscribed it with the name of the Iron Age kings. واتە خەڵکانی سەردەمی ئاسنین یەکەم پارەی ئاسنیان دروست کرد و لەسەریان هەڵکەند minted. یەکەم پارەی ئاسنیان دروست کرد بۆ یەکەم جار minted واتە بۆ یەکەم جار تازە in Britain لە بەریتانیا. Some inscribed it with the names of the Iron Age kings واتە هەندێکیان ناوەکانی پاشەکانی سەردەمی ئاسنیان لەسەر هەڵکەند بوو. inscribed واتە هەڵکەندن یاخود کێشان. ناوەکانی سەردەمی ئاسنیان لەسەر کێشا بوو. پرسیاری دووەم. What name is given to the Church of England in Scotland and the United States؟ ئەڵێ چ ناوێک دراوە بە ناوی کڵێسای ئینگلند واتە Church of England لە سکۆتلەندا و United States. ئەو کڵێسایە لە ئینگلند پێڵێن Church of England، بەڵام لە سکۆتلەندا و لە United States چی پێڵێن؟ The main church, the King's Church, the main church کەنیسەی سەرەکی، the King's Church کڵێسای پاشا، the Episcopal Church واتە کەنیسەی ئەسقەفەکان، the Catholic Church کەنیسەی کاتولیکان. چ نایەکیە لە Church of England، چ نایەکیە لە سکۆتلەندا و لە United States؟ وەڵامی هەڵبژێرە. من ئەمە هەڵبژێرم the Episcopal Church. The Church of England is called the Episcopal Church in Scotland and the United States. واتە the Church of England پێڵێن the Episcopal Church لە سکۆتلەندا و لە United States. پرسیاری سێم. Who directed the movie Four Weddings and a Funeral in 1994؟ چێ دەنهێرەنی فیلمی چوار هاوسەگیری و پرسەیەک بوو لە ساڵی 1994؟ مایک نیوەل، هۆدسن، کێڤن ماکدۆنەڵ، نیکۆلاس ڕۆک. کامیان بوو؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من مایک نیوەل. Four Weddings and a Funeral 1994 was directed by Mike Newell. فیلمی چوار هاوسەگیری و پرسەیەک لە ساڵی 1994 لەلایەن مایک نیوەلەوە دەرهێنەری بۆ کرا. What was the population of the UK in 1951؟ واتە دانیشتوانی بەریتانیا لە ساڵی 1950 چەند بوو؟ 20 میلیۆن، 40 میلیۆن، 35 میلیۆن، 50 میلیۆن. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من 50 میلیۆن. بەڵێ. The population of the UK in 1951 was 50 million people. پرسیاری پێنجەم. Which two religions celebrate دیوالی؟ ئەڵە کام دوو ئاین جەژنی دیوالی ئەجێڕن؟ بودیست بوزیەکان، مسلمان، هیندو و سیخ. کامانن؟ وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من هیندو، سیخ،
ژێژنی دیوالیە جێڕن. دیوالی is celebrated by Hindu and Sikh. دیوالی لەلایەن هیندو لە سیخەکانەوە یادیەکرێتەوە. It normally falls in October or November and lasts for 5 days. زۆرینەی کاتەکان لە مانگی 10 لە مانگی 11 یادیەکرێتەوە و 5 ڕۆژی پێچێ بۆنەکە. It's also often called the Festival of Light. و زۆرینەی کات هەروەها پێشی دەوترێت فێستیڤاڵی ڕووناکی Festival of Light. لە بیردار نەچێت ئەو بەروانانە لە مەچمان کە یادیەکرێتەوە لە بەروی لەوانە بە شێوازێک تلێت پرسن و چەند ڕۆژی پێچێ 5 days و هێندە جار چی پێڵەن Festival of Light. ئەو شتانە دایمە لە بەرت بێ و چ دینێک یادیەکاتەوە چژنی دیوالی. پرسیاری شەشەم Which of the following statement is true? کام لەم دەستەواژانەی خوارەوە ڕاستە. Proceedings in a parliament are broadcast on television and published in an official report. واتە دانیشتەکانی پەرلەمان لە تەلەڤیزۆن پەخش دەکرێت و لە راپۆرتە فەرمیەکاندا بڵاو دەکرێتەوە. Proceedings in parliament are not broadcast on television but published in official report. دانیشتەکانی پەرلەمان لە تەلەڤیزۆنە پەخش ناکرێت بەڵکو لە راپۆرتە فەرمیەکاندا بڵاو دەکرێتەوە. بەڵام لە راپۆرتە فەرمیەکانە بڵاو دەکرێتەوە. Proceedings in parliament are broadcast on the radio and not published in an official report. دانیشتەکانی پەرلەمان یاخود دانیشتەکان لە پەرلەمان لە رادیۆ پەخش دەکرێت و لە راپۆرتە فەرمیەکاندا بڵاو ناکرێتەوە. Proceedings in parliament are broadcast on the radio only. دانیشتەکان لە پەرلەمان تەنها لە رادیۆ پەخش دەکرێت. وەڵامێک لەوانە هەڵبژێرە. کام دەستەواژەی خوار و کامیان ڕاستە. وەڵامی من ئەمەیە. بەڵێ. Proceeding in parliament are broadcast on television and published in an official report called Hansard. ئەڵە دانیشتەکانی پەرلەمان لە تەلەڤیزۆنیشە پەخش دەکرێت و لە راپۆرتە فەرمیەکاندا بڵاو دەکرێتەوە بە ناوی راپۆرتی هانسارد. In پرسیاری حوتم In Northern Ireland, a newly qualified driver must display an R plate for 1 year after passing the test. True or false? ئەڵە لە ئایرلەندای باکوور شۆفێرێکی تازە دامپیاندراو یاخود تازە دەرچوو ئەبێت PTR لەسەر سیارەکەی بۆ ماوەی 1 ساڵ بەکاربێنێت لە ڕۆژۆ کە دەرەچێت. ڕاستە یان غەڵەتە؟ وەڵامی من ڕاستە. چوو. بەڵێ لە نۆردن ئایرلەند ئەبێت بۆ 1 ساڵ PTR لەسەر سیارەکەی دانێ واتە ئەم کەسە سایەقی تازەیە. پرسیاری هەشتم لەوان لە تاقیکردنەوەی ڕابردووە باسی ئەممان کرد باسی ئێمیلین پانکهرستمان کرد. ئەڵە When did Emmeline Pankhurst set up the Women's Franchise League which fought to get the vote in a local election for married women? ئەڵێ کەی بوو ئێمیلین پانکهرست ڕێکخراوی فرانچایز لیگی ئافرەتانی دامەزراند which fought to get the vote کە شەڕیانە کرد یاخود هەوڵیانەدا تێکۆشین بۆ ئەوەی دەنگ بەدەست بێن لە دەنگدانی ناوچەیە بۆ ئافرەتانی مارە بڕ یاخود ئافرەتانی خێزاندار. بۆچی ئافرەتانی خێزاندار؟ بۆی مافیان هەبێ کە ئەو ئافرەتانێک کە ئیش ناکەن چیان بۆ بکرێت. کەی بوو؟ When did کاتە کەی ڕوویدا ئەمە؟ 1880 1889 1890 1899 وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من 1889 کە ئەم ڕێکخراوەی دامەزراند Women's Franchise League کە بۆی بجەنگن بۆ ئەوەی ڕێگە مافێک بەدەست بێن بۆ ئافرەتان ئەو ئافرەتانی کە هاوسەگیریان کردووە بتوانن دەنگ بدەن لە دەنگدانەکانی ناوخۆییە یاخود دەنگدانی شارەوانیەکان. لەبەرەوەی پێشتر نەیانتوانی مافیان نەبوو کە دەنگ بدەن بۆی بتوانن دەنگ بدەن بە لە ڕێکخراویش لە دەنگدانی شارەوانەکانە. 1889 Emmeline Pankhurst was born in Manchester لە مانچستەر لەدایک بووە. 1858 She set up the Women's Franchise League واتە ئەو ئەمیلی Women's Franchise League دامەزراند
لە ساڵی 1970 which fought to get the vote in a local election کە ئامانج لەم دامەزرانی ئەم ڕێکخراوە ئەوە بوو کە بجەنگن بۆ ئەوەی بتوانن دەنگ بدەن لە دەنگدانەکانی دەنگدانی شارەوانیەکان for married women بۆی ئافرەتی خێزاندار یاخود ئافرەتێک کە هاوسەگیری کردو بۆی بتوانن دەنگ بدات. In 1903 لە ساڵی 1903 she helped found the Women's Social and Political Union. لە ساڵی 1903 یاریدەدەرێک بوو بۆ ئەوەی بتوانێت ڕێکخراوی کۆمەڵایەتی و سیاسی ڕێکخراوی یەکێتی کۆمەڵایەتی و سیاسی ئافرەتاندان مەزرێنە بە ناوی WSPU یاخود بە دەستەواژەیەکی تر یەکێتی کۆمەڵایەتی و سیاسی ژنان. ئەم ڕێکخراوەشی دامەز لە ساڵی 1930 دامەزان یاریدەرێکی زۆر بۆ پاڵپشتی و ڕێکخراوە کە بە ئەملین زیاتر ئیشی کردو بۆ مافی ئافرەت و بۆ ئافرەت بتوانن دەنگ بە لە هەموو وڵاتەکە لە هەموو شوێنەکە. پرسیاری نوێم how many ski center are there in Scotland؟ چەند ناوەندی خلیسکێنەی لێ لە سکۆتلەندە؟ سکی و سنتەر و شوێنی ناوەشیەکانی بیناژی گەورەی بۆ خلیسکێنە دروستکراوە بە بەفر. 4 دانە 5 دانە 6 7 چەند ناوەندی خلیسکێنی لێ لە سکۆتلەندە؟ وەڵامی هەڵبژێرە. وەڵامی من 5. There are 5 ski centers in Scotland as well as Europe's largest dry ski slope near Edinburgh. على 5 ناوەندی خلیسکێنی لێ لە سکۆتلەند هەروەها گەورەترین خلیسکێنی وشکانی لێژی لێیە لە ئەوش لە سکۆتلەندە ئەوش لە ئیدنبرۆیە. پرسیاری دێم ئەڵە the public can listen to debate in the Palace of Westminster from the public galleries in the House of Commons but not in the House of Lords. واتە خەڵک ئەتوانێت گوێ لە گفتوگەکانی خەڵک ئەتوانێت گوێ لە گفتوگەکان بگرن لە Palace of Westminster واتە باڵەخانەی Westminster کە from the public library in galleries واتە لە بەشی ئەو شوێنی کە خەڵک بەگشتی لێ دانیشێت کە تەماشای پەرلەمانەکەم بتوانن لێ گوێ لە گفتوگەکان بگرن لە House of Commons but not in the House of Lords. بەڵام ئەتوان گوێ لە گفتوگەکانی پەرلەمان بگرن بەڵام ناتوانن گوێ لە گفتوگەکانی خانەی یاخود دەستەی پیران بگرن. True and false. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من false. بەڵێ تەواوە. All the public can listen to debate in the Palace of Westminster from the public gallery. واتە خەڵک ئەتوانێت خەڵکی یاسایی گشتی گوێ لە گفتوگەکان بگرێت لە باڵەخانەی وێستمینستر لە شوێنی گشتیە ئەتوانێت گوێ لە هەردووشیان بگرێت both the House of Commons and the House of Lords واتە ئەتوانێت خەڵک بتوێت گوێ لە پەرلەمانیش بگرێت و گوێ لە خانەی یاخود دەستەی پیرانیش بگرێت کاتێکە قساکەن لە یاخود کاتێک گفتوگۆکەن لەسەر هەر شتێک بێ واتە مافی هەموو کەسێکە بچێت لێ گوێ بگرێت. پرسیاری یانزەیەم which is the oldest tennis tournament in the world؟ واتە کۆنترین پاڵەوانێتی تێنس لە جیهاندا کامەیە؟ the Australian Open, the US Open, Roland Garros, the Wimbledon Championship. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من the Wimbledon Championship. The most famous tournament hosted in Britain, the Wimbledon Championship. على بەناوبانگترین پاڵەوانتی تێنس کە بەڕێوە چوو لە بەریتانیا پاڵەوانەتی تۆمبلیندا Championship واتە پاڵەوانەتی تۆمبلیندا which take place each year at the All England Lawn Tennis and Croquet Club. على کە هەموو ساڵێک جێبەجێ کرێ و بەڕێوە چێت لە All England لە ناوێکە All England Lawn Tennis and Croquet Club لەو نادیە بەڕێوە ئەو یاریە ئەو تێنسە. It is the oldest tennis tournament in the world وات کۆنترین تێنسە لە جیهاندا and only Grand Slam event plays on the grass. Grand Slam
وڵە تەنها گراند سلام event play ئەو ناگرێت وڵات تەنها ئەو گراند سلام واتە ئەو چوار کەسەی کە لە کۆتاییە بۆ پاڵەوانێتی هەڵەبژێدن ئەتوانن لەوێ یاری بکەن لەبەرەوەی ئەو شوێنێکی زۆر بەنابانگە. The Wimbledon Championship. پرسیاری 12. Which of the following is a British invention of the 20th century? کامێک لەمانەی خوارەوە داهێنانی بەریتانیایە لە سەدەی 20. The Harrier jump jet واتە فڕۆکەی بازدانی هاریێتەوە جۆرێکە لە فڕۆنکە. The Harrier jump jet jump واتە بازدان jet یعنی فڕۆکە. The radon واتە رادۆن یعنی تقریبا وەکو رادیۆ وایە. و paraffin wax مۆمی پارافین جۆرێکە لە مۆمە. The light bulbs واتە گلۆب. کامێ لەمانە لە سەدەی 20 داهێنانی بەریتانیا بوو. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. The Harrier jump jet. The Harrier jump jet, an aircraft capable of taking off vertically, is a British invention of the 20th century. ئەڵێ جۆرێکە لە فڕۆکە کە ئەتوانای ئەوەی هەیە ڕاستەوخۆ دەچێت بۆ ئاسمان و داهێنەرێکی بەریتانیا لە سەدەی 20. پرسیاری 13. Churchill was the son of a politician. سەرگۆزیانی بەریتانیای کۆن کە ناوی Churchill Winston Churchill. Churchill was the son of a politician واتە کوڕی کابرایەکی سیاسەتمەدار بوو. And before becoming a conservative MP in 19th century was a soldier and journalist. واتە پێشەوەی ببێت بە ئەندامی conservative کە حزبێکی سیاسیە لە ساڵی 1900 سەرباز و ڕۆژنامە نووسیش بووە. journalist. ئەم دەستەواژە ئەمە ڕاستە یا غەڵەتە. true or false. من true. The statement is true. ئەم دەستەواژە ڕاستە. واتە Churchill کوڕی کەسێکی سیاسەتمەدار بووە و پێشەوەی ببێ بە before becoming a conservative پێشەوەی ببێ بە ئەندامی ڕێکخراین حزبی conservative لە ساڵی 1900 سەرباز بوو و ڕۆژنامە نووسیش بوو. پرسیاری 14. During the 17th century there were two main groups in parliament which were known as. لە سەدەکانی حەڤێمدا دوو گروپی سەرەکی هەبوون لە پەرلەمانە کە ناسرابوون بە the Whigs and the Tories, the Liberal Democrats and the Labour Party, the lefties and the right wing, the Conservative Party and the Liberal Democrat. ئەمەیان ویگەکان و تۆریەکان. تۆریەکە لە بیرتان بێ تۆری هەروەها ناسراو بە Conservative. هەنە جارەکە بیرت بێ پێشتر پێم وتن تۆری هەنە جا بە Conservative ناسراوە. The Whigs and the Tories, the Liberal Democrat and the Labour Tory واتە Liberal Democrat و پارتی کرێکاران, the lefties and the right wings واتە چەپەکان و باڵڕاستەکان, the Conservative Party and the Liberal Democrat واتە پارتی پارێزگاران و Liberal Democrat. کامیان بوو؟ کام دوو گروپە بوو لە سەدەی حەڤێمە کە گروپی سەرەکی بوون لەناو پەرلەمانە و ناسرابوون بەچی؟ وەڵامی من the Whigs and the Tories. But during the 17th century there were two main groups in parliament known as the Whigs and the Tories. لە سەدەی حەڤێمە دوو گروپی سەرەکیە بوون لە پەرلەمانە ئەویش ناسرابوون بە Whigs and the Tories. پرسیاری 15. Where is the Eden project located? واتە پرۆژەی Eden لەکوێیە؟ لەکوێ جێگیر بووە؟ Cornwall, Devon, Doncaster, Dublin. پرۆژەی Eden یاخود Eden project خانووی قوبان هێنە خانووی قوبان تۆزە لە ڕنگان لە سپی و لە ڕووناچیەکی زۆر گەورن زۆر جوانن شوێنێکی گەشتیارین خەڵگە چێ بۆ سەدانی شوێنێکی زۆر جوانن. ئەگەر دەرفەتە بپیشانتانەدەم بەڵامی خۆت هەڵبژێرە. ئەمە وێنەی Eden projectە لە Cornwall. وەڵامەکەی من Cornwall بێ بەڵام ئەمە وێنەکەیتی ئەم شێوازەیە شوێنی گەشتیاریە خەڵک زۆرە چێ بۆ شوێنە زۆر خۆش و جوانە. ئەم پرۆژەیە کە دروستی کرد پێڵن Eden project.
Although the Eden project is located in Cornwall in the southwest of England. Wata project Eden project is لكورنوولا لباشوری ڕۆژاوای ئینگلەندە. پرسیاری شانزەیەم دەربارەی ئەم پرسیارە پێشتر باسمان کرد هەر لە ئەم تاقیکردنەوەیە. ئەم پرسیارە هاتەوە ئەڵێ when was the Women's Social and Political Union WSPU established؟ واتە کەی بوو یەکێتی کۆمەڵایەتی و سیاسی ژنان دامەزرا کە بە ناوی WSPU. ئەگە ببیرتان بێت ئەو ئافرەتە دامەزران بە ناوی یاخود یارمەتی دەربوو لە دامەزراندنی و ڕێکخراوە، ناوی ئەمیلی بوو ناوی یەکەمی. لە ساڵی چاونا بوو؟ هەڵی بژێرە تۆ ئێساس وەڵامی من ئەمە 1903. ئەڵێ Emily Pankhurst was born in Manchester. لەبیرن نەچێ ئەو بوو زانیارەنە born in Manchester لە ساڵی 1958 لەدایک بووە. She set up the Women's Franchise League in 1889 کە ڕێکخراوێک بوو دروستی کرد بۆ ئەوەی ئافرەت بتوانێت which fought to get the vote in a local election for a married woman. واتە ویستی ئەم ڕێکخراوی دامەزران بۆی بتوانێت دەنگی ئافرەت بەدەست دەبێن یاخود ئافرەت بتوانێت دەنگ بدات لە دەنگدانی شارۆنەکانە ئەو ئافرەتانی کە هاوسەرگیریان کردووە پێشتر مافیان نەبوو بدەن. و in 1903 واتە لە ساڵی 1903 she helped found the Women's Social and Political Union. واتە هەروەها ئەملی یاریدەدەر بوو یارمەتیدەر بە هەوڵدا بۆ ئەوەی بتوانێت ڕێکخراوی یەکێتی کۆمەڵایەتی و سیاسی ژنان دامەزرێنە بە ناوی WSPU. پرسیاری حەڤەیەم which of the following is a traditional food from Northern Ireland؟ ئەگە ببیرید بێت باسی خواردنەکانم کرد هەمی سکۆتلەندا و ئایریشەکان و ئەوانە ئی وێلس و ئینگلیز و کام خوانێکی نەریتی ئایلەندای باکوورە. roast beef, haggis, sausage and casserole و Ulster fry. باسی ئەمەمان کرد. وەڵامی من Ulster fry ونانی بەیانیانە Ulster fry. Ulster fry a fried meal with a bacon. Ulster fry ئەڵە خواردنێک یاخۆ ژەمێکە کە پێکاتەوە لە بیکن قاشێکی باریکی بەرازە eggs هێلکە سۆسیجە و درێژە باریکەیە black pudding و پودینی ڕەشە تەماتۆ شلەی تەماتەی mushroom و soda bread and potato bread is a traditional food from Northern Ireland. پرسیاری هەژدەم ئەڵە who is the author of the murder mystery play The Mouse Trap؟ واتە نووسەری شانۆنامەی نهێنی کوشتن بە ناوی تەڵەی مشکەوە چێیە؟ واتە شانۆنامەیەکی نووسی بە ناوی تەڵەی مشکەوە The Mouse Trap. باشە author واتە نووسەر، The murder واتە کوشتن، mystery واتە نهێنی یاخود نەزاندراو. باشە Tom Rice, Andrew Lloyd Webber, Dame Agatha Christie, Gilbert and Sullivan. وەڵامی تۆ چییە؟ وەڵامی من ئەمێ. The Mouse Trap, a murder mystery play by Dame Agatha Christie, has been running in the West and since 1952 has had the longest initial run of any show in history. واتە The Mouse Trap واتە شانۆگەریەکە کە لە ئەوروپا بەگشتی بەربڵاوە و بە بەردەوامی لێدرێتەوە و بینەرێکی زۆری هەبووە و لە ساڵی 1952 بە بەردەوامی ئەم شانۆیە لێدرێتەوە و مێژوویەکی بەرفراوانی هەیە. پرسیاری 19م Under which act was the United Kingdom of Great Britain and Northern Ireland created؟ واتە بەپێی کام یاسای خۆ بەپێی چ بنەمایەکی یاسایی شانشینی یەکگرتووی بەریتانیا و ئێرلەندای باکوور دروست بوون؟ The Act of Union واتە یاسای یەکێتی، The Great Act واتە یاسای گەورەبوون و مەزنێتی، The United Kingdom Act یاسای شانشینی یەکگرتوو،
The Act of Great Britain واتە یاسای بەریتانیا. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من لەسەر ئەمەیانە. The Act of Union واتە لەسەر بنەما و یاسای یەکێتی و یەکگرتوێتی. In 1801, Ireland became unified with England, Scotland and Wales after the Act of Union of 1800. This created the United Kingdom of Great Britain and Ireland. باشا على لسالي 1801 Ireland بوو بەشێک لە ئینگلند و سکۆتلەندا و وێلسا لەسەر لە یاسای یەکێتی و یەکگرتوێتی ئەو یاسای کە لە ساڵی 1800 دروست بوو بەڵام 1801 پێک هاتە دی. This created the United Kingdom. ئەمەش ئەم یاسایش شانشینی یەکگرتووی دروست کرد. شانشینی یەکگرتوو بەریتانیای گەورە لەگەڵ ئایلند. ئەمە دەستەواژەکەیانە. دەستەواژەکەیان شانشینی یەکگرتوو و بەریتانیای گەورە و ئایلند. پرسیاری بیستم. When was the voting age reduced to 18 for man and woman? ئەڵە کەی دەنگدان تەمەنی دەنگدان یاخود تەمەنی دەنگدان کەم کرایەوە بۆ تەمەنی 18 ساڵ واتە لە 18 ساڵەوە بتوانی دەنگ بدەی. ببورن. کەی بوو تەمەنی دەنگدان کەم کرایەوە بۆ 18 ساڵ بۆ ئافرەت و بۆ پیاو؟ 1965 1969 1990 1929. پێشتر ئەتوانی لە تەمەنی 21 ساڵ دەنگت بدایە بۆ ئافرەت و بە پیاو بەڵام کەم کرایەوە. وەڵامی من 1969. لە 1969 the voting age was reduced to 18 for man and woman. واتە لە ساڵی 1969 دەنگدان لە تەمەنەکەی کەم کرایەوە بۆ 18 ساڵ لە 21 و بۆ 18 ساڵ کەم کرایەوە بۆ ئافرەتیش و بۆ پیاویش. پرسیاری 21 پێشترم پرسیارە کرا و دووبارە وەڵام ئێستا دیاراکرێتەوە بەس بە شێوازێکی تر. ئەڵە when is April Fool's Day واتە کەی ڕۆژی درۆکردنە بە کوردەکەی واتە 1 نیسان. بە ئەمە ڕاستەخۆ بڵین April Fool Day ئەمان پێڵن Fool Day واتە بە کوردی خۆمان ئەڵێ و ڕۆژەیەکە درۆوەکەی 1 ئەپریل واتە 1 نیسان. April Fool Day is on the 1st of April. پەیوەندی بە مێژووە نییە بەڵام نازان بۆ پرسیاراکەن بەڵام ئیتر شتێکە کە خەڵگەی زانێت یعنی sense of humor. نا sense of humor common sense. common sense یعنی شتێکی سادەیە کە خەڵک ئاگادارەوە بیزانێ. پرسیاری 22 where is the city of Bradford located؟ ئەڵە شاری برادفۆرد لەکوێیە لە چ وڵاتێکە لەکوێ جێگیرە؟ In England, in Scotland, in Wales, in Northern Ireland. وەڵامی خۆت هەڵبژێرە. وەڵامی من England. بەڵێ برادفۆرد لە ئینگلەندە. پرسیاری 23 which flag comprises a red cross on a white background؟ ئەڵێ چ ئاڵایەک ڕەنگی سوور لە خۆیەگرێ لەسەر ڕەنگێکی سپی لە پشتیەوە واتە پشتەکەی سپی و ڕەنگێکی سوور کڕۆس ڕێت واتە خاچێکی سووری بەسەرادەیە لەسەر ئاڵایەکی سپی. The cross of St. Andrew patron saint of England واتە خاچی St. Andrewە ڕزگارکەری Saint of Scotland. The cross of St. David خاچەکەی St. Davidە patron saint of Wales واتە ڕزگارکەر و پیرۆزی وێلسە. The cross of St. Patrick patron saint of Ireland و خاچەکەی St. Patrick و ڕزگارکەر و پیرۆزی ئایلندە. سین لێرە بمانای شێخ دێ بە کوردی کەسێکی پیرۆست. پاترۆن ژواتە کەسێکی ڕزگارکەر. The cross of St. George patron saint of England. ئەگەر کەسێ ئاڵایی بینێ بێ ئاڵایەکی red cross on a white ground واتە خاچێکی سوور لەسەر ئاڵایەکی سپیە. وەڵامی تۆ چییە؟ وەڵامی من ئەمەیە. The cross of St. George patron saint of England واتە ئەمەیە.
The cross of St. George, patron saint of England, is a red cross on a white ground. ئەگەر ئاڵای ئینگلند بینی بیا لە گوگل بنووسی ئینگلند ئاڵاکەی بینی ئاڵاکەی چێ دایهێناوە چێ دروستی کردو ئەم کەسە دروستی کردووە The cross of St. George واتە خاچەکەی St. George the patron saint of England واتە خاچەکەی St. George ئەو نای کەسەکەیە ئەڵە خاچەکەی St. George ڕزگارکەر و پیرۆزی ئینگلند کەسێکی پیرۆز پرسیاری 24 پرسیاری کۆتایی ئەم پرسیارە پێشتر هاتۆتە پێشەوە ئەڵە کەی بوو کە when did the first farmers arrived in Britain کەی بوو یاخود یەکەم جوتیارەکان کەی بوون چەند لەمە پێش بوو کە گەیشتە ناو خاکی بەریتانیا و جوتیارەکان 6,000 ساڵ پێشتا 7,000 8,000 9,000 ساڵ پێشتا وەڵامی خۆت هەڵبژێرە farmers واتە جوتیار یعنی جوتیارەکان وەڵامی من 6,000 ساڵ پێشتا یەکەم کەس بوون کاتە ناو خاکی بەریتانیا the first farmer arrived in Britain 6,000 years ago واتە یەکەم جوتیارەکان کاتە ناو خاکی بەریتانیا و 6,000 ساڵ پێشتا بوون ئەمە کۆتایی تاقیکردنەوەی نۆیەمە هیوادارم سوودتان لێ وەرگرت بێت لە تاقیکردنەوەی دەیەمەتان بینم خواتان لەگەڵ